ئینجا داواکاریەکانی من تەواو سەری داواکاریەکانی دایکمە. تخوا یەک دەقە غەڵەتێک هەیە با بەسەرمان ڕانەبوێرێ. براژن ڕەجا لێکەم من هاتووم بۆ زەواجی موفرەد کچەکە بۆ کوڕەکەم من وتومە زەواجی جوملە قابیلە من تۆ مارە بکەم خوا نازانم بانگیچکە چی بووە یان کە تخوا خەسوو جان یەک دەقە. بۆ وا کرد؟ ئەرێ باوکە لەو کاتەوە پێی کێشیم ئەم نامەیەش دەنگی کێشمە تۆیە چەندە بازی. بەڵێ بەڵێ. حەزەکەی خەسوو جوان بێت؟ ئەرێ وەڵا. لوتم پێویستی بە تەجمیلە. نا نا بۆتەکەم بەسەر چاو نا بۆتەکەم. نا نا. بە ڕوخسەتی ئێوە. خوا یەک دەقە. جۆرەکە. لوتی باوکم ئەڵێ پەتاتەی بۆچی بۆ هی منی ناکەی ها؟ ئەی باوکە ئەو چیە ژێر دکتۆرە وانیە و ئەو لوتی بڕیت ئەی تۆ چۆن چۆن دوای بۆنی گوو وڵاکەی. ئافەرم بەس تەواو براژن؟ بەڵێ ئینجا داواکاریکی بچوکی تریشم هەیە. چونکە قەینا. مانگی جارێ نینۆکەکانم پێویستی بە جوانکاریە. ئەرێ خەریکە ناخۆشەکەی براژن یانی مەسرەفەکە زۆر زۆرەکەی کوا ئێمە ئیتیفاقمان لە بیدایەتە ئاواهی بوو ناخۆشتان کردەوە چیە؟ ئەرێ بەسە باوکە ئەرێ من بۆ یەکەم تۆ قچیە بەسەرەوە خەسوو جان بە هەرمی ڕازی. خۆ بۆ یەکەی؟ بەڵێ بۆ یەکەم. ئەرێ تۆ لە خۆت وەکوی چیە بۆی؟ پارە لە گیرفانی خۆت دەرەچێ لە خۆت لەبەر چاوی نا ئەمە شەریک مەکەی تۆ کوڕی. وی بەس ئەتەکەتان نییە. ئەدە سز داوای لێبوردنەکەم جا ئەو کوا جەماعەت؟ ئێ باوکە ڕۆشتن. ئێ بۆ بانگە نەکردن؟ تۆ قوڕگە کردم ئێوەش قسە بکەم. ئەدەم سز لەبەر چاوی ئەو ژنانە منی تەریق کردەوانێ لە خۆتەوە. بەڕێز گیان ئەمە حسابەکەتانە. حسابی چی بەس ساقی من دەعوەتی ئەوان بووین. ئەوان لەو فەوزایە بوون ئەوان ڕۆشتن. ڕۆشتن؟ بەڵێ. دە بلە وەکو پیاو پارەکەی بەرێ. وەڵا نایەم. ئاخر نایەم نییە. وەڵا پیاو نەم یەک دینار نایەم. ئاخر پڕ شەق دەکەم. ئاخر باوکە مەڵێ باوکم کوڕینە ماڵ باوکتم ئەوانە یەک دینار نایەم. ئاخر هەستم بەر شەق تێوکەوم. ئاخر ئەزانی بۆ نایەم؟ بۆ نایەی؟ ئاخر ئەزانی بۆ نایەم؟ ئێ؟ یەک دینارم پێ نییە. عەمرم نەمێنێ بۆ خاتری پێغەمبەر. باشە بەسەر چاو بە قوربان ئێستا من حسابەکەم ئەو کەڕ. کەر بەلی؟ کورە نەوەڵا 200 دۆلار. 200 دۆلار باوکە ڕۆ. ئا بە قوربانە بم. دەست و چاوو خۆش بێت. باوکەی مەوزوعی گواستنەوەکەی من. وەڵا مەوزوعی گواستنەوەکەی تۆ وا قوڵ بۆتەوە بە ناموسم حکومەت تەدەخول نەکات حەل نابێ هەستە با بڕۆین. ئەی باوکە بە قورعان من تێرم نەخواردوە با شتێ بخۆم. تازە تێرە نەخواردوە؟ نە بەخوا. تخوا یەک دەقە. ئەی ئێستا ئاوە دوو قسەی خۆش بۆ بکە. دە با بڕۆین.